بەکر گوێ بگرە. بەڵێ. تۆزێکیکە کاکە حەمەیەت ئامان ئامان سەد ئامان لە دەمە نەیەتە دەرەوە بڵێی بلانێرین بۆ خاریج. ئەم حەمەی پارەکە جا من ڕقم چیە وەڵا عوسمان جان ئاوا زنجیری لێم بەو مەوزوعەیا بیرم کەوتەوە ئەڵێم با یەک شتی کۆن هەیە بۆ باس کەم ئەوە ساڵی شەستە. ئەرێ دە بەسە بەکە ڕتانی یەکەم لە حەفتاکە ئەرێ وەڵا بلە بە بلە بە. کاکە گیان برا هاتەوە ئەرێ خوا بەخێر بێتەوە. ئازادی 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 بەس بەس ڕۆڵە ئازادی ئازادی چی تۆ لەسەر قۆبڕین گیرابووی ئەی کاکە دە دانیشن یاخوا کاکە دانیشن بۆ ئەوە بۆم هێنانەوە گلەیی نەکەن تەواو. بەخوا تەواو مەمنونم. توخوا پێش دایکی باوکە زۆرم بیرەکردی قوربان قوربانم توخوا یەک تەکلیف لێکەم دڵم مەشکێنە ئەها هەتا چوار بڕۆ قسە ناکەم توخوا خەڵک دانیشت قەینا قەینا هەر دڵم بێ یەک دانە جوێن خۆشە دەی کارت بۆ توخوا بەکرەکەمەوە بەکری جان ئەی ئەوە هەر بۆ بۆ خۆشی ئەڵا توخوا لەسەر لەگەڵ ڕێز و حورمەت با تەبعەن لەسەر درۆگانە ماوی ئەڵا باکی بڵێ سوعبەت خەڵک دانیشتووە ئەوە ساڵی پەنجایە. کاکە لە حەفتاکان بووینەوە سەری پەنجایە دە واز بێنە جارێ میوانمان هەیە. بڵێ باوکە بۆ قورعانەوە نە فێری شت بووم لەو سەر خۆ ئاگای لە چی شتی ها شتی باشە فکرم لێ وەرگرتووە تیجارەت ئیشکردن کەسابەت ئێستا سەرم لێ بسپێرە بە قورعان. چی دەوێت؟ ئاگا لێ ئێستا لە یەکێ وایە دە ساڵ لە سجنا بووە کوڕم تۆ شەو ڕۆژێ لە سجنا بووی. باشە باوکە ئاخر چییە ئەم فشە فشە؟ بە درۆی مەخەرەوە بلە هەر وا بوو. ئیتر عاقڵ بەوە بزانم لەمەو دوا چۆن بۆ بینم. دە بە کردە ئاقڵانە و پیاوانە تەلەفونێ بۆ کابرایە کە با بێت. وەڵاهی عوسمان ئەوەی ڕاستی بێ مۆبایلەکەم پێ نیە و وەحدەشی تیا نیە بۆ مۆبایلەکەی خۆتم نایتێ. ئاخر ڕەقەمی من ئەناسێتەوە جواب کورە دە باتەوە. جواب باتەوە تۆ بمەرێ بۆم بخە سەر ڕەقەمەکان. ئاوات دەستت خۆش بێ. قوربانت بم بلە گیان یاخوا بەخێر بێیتەوە. وەڵا بیرمانە کرد. وەڵا زانم بەخوا هەرچەند زانم. لای من زۆر زۆر بێ ناموسی بەڵام من بیرمە کرد وەڵا هیچ جەڕەسە. بەس باوکە بۆ زەین مناڵەکان گەورە بوون نازانم لەبەر چاومان. ئەلۆ کارە گیان چۆنی بەکرم بەکر ئا ئا کورە چی کام بەکر کورە زاواکەی عوسمانم. کورە مێردی پوری هەستی و هێنم بلەم ماڵێ با قوڕنەگیرەوە بۆ نامناسی ئا ئا بەکر ئەزانی چۆنە؟ بڵێ محاسیبەکەی کۆمپانیا. ئا محاسیبەکەی کۆمپانیام بەکر خرپنەکە. هەر نەیناسیت؟ نە بەخوا کاکە ئەزانی چی کارە گیان هینم بەکر کونە درۆ. بەسە کوڕم بەسە. دە مادەم ڕابوێرم نا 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 موبایلە هەسە ئاسیا با بڕۆین هەستە. پورە ئاسیا یەک دەقیقە دانیشە دەڵێم با پورە. هەستا. عەیب عەیب قسە نەکەن هاتان بۆ پێ. کارە گیان ئەوە کردویانە بە فشکات ئەڵێم لە شارای یا لە ئەوروپای نا بابا ئەڵێ لە شارم ئەزانی چۆنە کارە گیان وەڵا ماڵی عوسمانی ژنبرام نازانم ئەی مناڵێکە ئەی دوانی دوانیان هەیە ئا ئەڵێ دوان هەمووی ئەڵێ دوان ئەی تۆ ونی ئەڵێی دوان کاکە یا یەکێکە یا دوان ئەیوێ بچێ بۆ ئەوروپا بەخوا لە تۆ باشترمان دەست ناکەوێ با ئیسفادەکەش بۆ تۆ بێ ئەگەر بێ بۆ ماڵی عوسمان زۆر مەمنونە بم ئا نازانی کۆڵانی 41 گەزانی خۆ هەر پشتەوەی 42 وەرە بۆ 42 کە باشە بە ساقەوە بم بابە 42 خۆ نەرێ تۆ بمەرێ بمەرێ ئەدە ئەوە کا عوسمان خۆیەتی ئا ناوی چی بوو؟ ناوی کارێ. کاک کاکە کارێ گیان بەقوربان هەر کۆڵانی 68 ەکە ئەزانی؟ بڵێ کامەیە ماڵی ژن براکەی بەکر کونە درۆ یەکسەران ئەوە ئا بەقور بەسەر ئەدەبتان دەی خواحافیز چاوەڕێی خوا لەگەڵ ماڵەکەی ئێمەش بە بۆنەی تۆ مەعروف بووە بەکر عاجز مەبە. خەتای منە خەتای منە. نا ئاخر دە ئاست دە پێی کاکە دێنە. دە نابێت ئەی تۆ تۆ لێرە لێرە کەوتووم و قسەی نەستەق و قسەی خۆشتان بۆ کەم و چێشتان بۆ لێنێم وتر چیتان وێ؟ بەس خودای. ئەرێ کاکە گیان. ئەرێ لەو ساو گوێم لێتانە باسی خارج و مارج و ئەم شتانە ئەکەن منیش کوڕێکم هەیە بەشێکم بۆم بگەیەنن. وەڵاهی جای ترەوە کاکە بەکر ئەیناسی ئەگەر لە بەسەر چاو قایمەکە بەسەر چاو جارێ جاوە جاوە کێ ئەنێرنیەوە؟ وەڵا چی ئەنێری مامە عوسمان؟ وەڵاهی نازانم ئیتر هینە دوانە بەس دوانەکە دوانە ئا یەکێکیان وابزانم هینە من من بلەیە چی؟ بلە چی؟ ئەوی کەشیان من من هەستیە هەستی ئۆی وەی کا عوسمان بۆ خاتری خوا ڕجای خوا لێکەم هێشتا ئەگە بلا حاکم نەیبینی و تاقیقی لەگەڵ نەکراوە نەینێرن بۆ خالد قوڕکەن بەسەر ماوە بمکەنە ژوورەوە نە ناوکەنە کەفیلی ژوور. دە ملیۆنم ناوکەنە ژوور. ناوکەن. لێ خەڵکە ناسم. لە کوێ ئەی خەڵکە ناسی بۆ. کەفالەتەکە بۆ نەکرد؟ من مەجالم نەبوو بە قەبرێ باوکی بەکری تێچوو مەجالم نەبوو گی ناهاتم. ئەی بۆ بە قەبری باوکی خۆت سوێم ناخۆی تەعمیل یەکەن. بەسە بەکر چەنە زۆرە ئی تخوا یەک دەقە باوکە وەڵا یەک جێ شتی بێ کاکە حەمە وەڵا پشت بە من مەبەسە ئەی؟ کەفیلی دە ملیۆن باوکی خۆم سیقەم پێ ناکا وەڵا ناکە ناو دەرگاکە خوا کەت نیشکانی ماوانێ. کاکە بۆ خاتری خوا و بۆ خاتری پێغەمبەر بە قورعانم کەنە ژوورەوانێ و دە ملیۆنیشم لێ سەن کاکە بەکر گیان بە قوربانی نا بێ نا بە جا قورعان چێ دەستم بەر جا کاکە چا دەستم بەر نا ماچەکە نا بە قوربانی نایەمی خۆمە کاکە عوسمان گیان نایەم. بە دەستم ماچەکە. ئەوە تۆ خۆ تۆ مناڵ نیت تۆ خۆ سوور ئەزانی زەرەری نزیکی شانزە ملیۆنی لێ یاوی جارێک کەوی بە کەفیلی ئاخر تۆ تۆزێ بێ عەقڵی بەخوا عاجز بم. وەڵڵاهی خۆ ڕاستی شەکەی ئاخر ئێوە خەریک بوو دەستان ماچەکردم وەڵڵا ئەوە پیاوەتیەکەتانە کۆرە نا ئەوە وەس وەس ڕێزەکەتانە نەخەوتابی عوسمان دەسی بەس کەس ماچ قەینا ناکا وەس مەیکەن بە هەلا قەیناکە لەبەر خاتری کاکە حەمە کاکە بەکر نایب لە لە قایمەی خارجەکەیا دەرکرد. ئا دەرکە بە قوربانم کاکە گیان ئەوە دەرم شەرتی کردووە خوا بە. جارێ خەمە نەبێ باشە دە باشە بە دە بڕۆ قوربان بە قوربان نەڕۆم بۆ بێ لای دوکانە کاکە ئارە وەڵا ئیشەڵا ئێمە خوا کۆبوونەوەی کاکە عایلیمان عوسمان گیان هەیە بە قوربانم خەمە شتی وا نەکەن. وەرە ناهێڵ دە تۆ بڕۆ دەی بگیرێی ئەخر چوزانم تۆ ئەهێڵم تۆ من بگیرێی. پیاوەتیم کردووە من وەڵا ڕاست ئا دەکەی بە ماڵە ئاوا قوربان. بێ خوا ئەخوا. یەک ماڵە دەقە ئاوا یەک بێ. دەقە باوک ئەڵێم کاکە حەمە بەیانی بێمەوە سەریش. ئیشی چی نەوەڵا نەیتۆ سەریش باشە. حاشا وەلیلا لێت تێگەشتی؟ نا بابا. باشە بە قوربان کاکە من حەمە ئەڕۆم گیان خوا دەستت حافیز. خۆش بێ خوا حافیزی حافیز بێ. بێ. کاکە بەکر گیان بە قوربانی. باشە بە قوربان باش هەوڵێکێ بۆیە قسە هەوڵێکێ لەگەڵ بۆیە. پیاو کرد. تەواو دا دوزار پیاو. دە باش. من پیاو خۆم دانیشتووە. سزم نایەڵم تۆ بچی. من مەمنونە بم بە قوربان. بڕۆ. حەزەکەی دەستی ماچەکە. نا دە بڕۆ خوا حافیزی بێ. کاکە کۆبوونەوەمان دە بڕۆ خوا حافیزی خوا بێ. حافیزی بێ. دە بڕۆ. سەرچاو. خوا خوا دەوا حافیزی من بێ. نەیە بۆ چ پیاوێکی تخوا ئەمە بەشەرە. ئەی کورە گوناحت دە پیاوەتی کردووە کوڕەکەشی بەرەڵا کردووە و خەتای ڕاستە. خۆیەتی. کەفالەتی دە ملیۆن عوسمان گیان کەس لێی پاڕایە بڵێ بە بەکەفیلە خۆی بێ ئەقڵە بووە. ئەی بەس چۆن؟ وەڵا تازە تەواو ئێمە تازە قسەی خۆمانمان کردووە کوڕەکانە نێرین. بابا بڕۆن ئیشەڵا ئارە لەسەر وەڵا. خێر. ئەتخوا یەک دەقە بەرمێتە باوکە نازانم مۆزەوی خارجی چی چییە نێری؟ تۆ نێریم بۆ خاری تۆ هەستی. ئەرە وەڵا. ئا. ئا من و تۆ. دڵنیای لەو قسەیەوە؟ بەڵێ. منە نێری؟ بەڵێ ئا. وەڵا ڕۆ. ئا ئا بەساقەتان. ئەوە ئەرە هەستیش وەڵا. ڕازییە تۆش. وا ئیشەڵا ئەو کوڕە بێت ئیتر مەعامەلە و شتە بڕێن و بۆی بە زووترین کات بیان بەن. بەس بگاتە خوایە لەسەر ئێرە. خێر. وەڵا حەزەکەم. وتی ناوی چیە قاچەک چێکە؟ ناوی کارە بێسەرە. کارە بێسەر؟ ئیجا باشە باوکە گیان کە سەری نەبێ من چۆن بەبوو تو؟ ئێ کوڕم قابیلە بەس بە منەیەوە لەگەڵتانا بێ یانی سەری خۆتی پێ بست. ئا سەری پێوە نییە یانی. ڕاستە. ڕاستە. ئاوا بە ژەراویش ئابێ ئەو با. نا نا چۆن کوڕم. خوایە ئیشەڵا ئیشەڵا لەسەر خێر. خوا بەخێر بێی کاک ئەکرەم. سپاس کەم بژی خۆش بێ عوسمان گیان ئەکرەم نا کارە کارە بێسەر. کارە بێسەر ئا سەرچاوەکەم یاخوا بەخێر بیت. سپاس کەم بژی خۆش بێ ئەی باشە ئەمە تۆ سەمونەیەکی دەو کردۆتە سەر ناو ناوە کڵاو. بۆ عەیبی چییە کاکە تۆ پێمان ڕابێری؟ نە وەڵا ئەوە ئێمە عایلەیەکی سوعبەتچین ئەبێ قبوڵی کەی ئەو دێ شتانە. عەلا کولی باشە دێ فەرموو. قوربانە بم وەڵاهی کاک بەکر زۆر وەسفی جەنابتیە. بەڵێ. وتی قاچاخچییەکە پیو دەرەجەیەک. وایە وایە ڕاستە. جا بە ساقەم جووتێکم هەیە تەسلیمی تۆیەکەم ئەممان لەو دەشتەیا بەڕڵایان نەکەی. ئەو جووتە چین تەقلەبازن شامین پەرین چین؟ نە نە هینا هاقووە بێ وەڵای بچی ڕابوێری مناڵەکانم دوو مناڵم هەیە ئەینێرم کوڕ. دە باشە دەڵێ دوو کوڕم هەیە و ئەینێرم لەگەڵتا. دە ئیتر ئاوا هیە. دە جووت چییە؟ بەڵێ بەس فەرموو. ئا بە قوربانت بم بەس نامەوێ تووشی خنکان و چوزانم تەقەیان لێ بکەن و ئەڕڵا یەختەکەیان وەرگەڕا ئەوانەم ناوێت. کاک ژیان خەمی منت نەبێ خۆ من بە پێ ناڕۆم من سەیارەی خاسی خۆم هەیە بە سەیارە ئەیان گەیەمە جێ. ئەمە قسەیە کورە ئەمە ئەمە گاڵتەی پێویستە. پێ ناکرێ عوسمان بە گاڵتە ناو نەنراوە کارە ئەی بێسەر چۆن؟ ئەی چۆن؟ ئەڵێم کاک کاری گیان جا. تۆ تا ئێستا تەقریبەن چەند وەجبەو ناردووە بۆ ئەوروپا؟ 70 وەجبەم ناردووە بدووە. وەڵا زۆرە. یەک وەجبەشی نەگەڕاوەتەوە یانی 70 نەگەیشتووە. وەجبەم بدووە بە سەلامەتی. یەک وەجبەی نەگەڕاوەتەوە؟ ئا ئەوە باش بۆ قسەی کرد. ئەشەم بیلا یەک وەجبە یەختەکان کون بوو. چەند کەس بوون؟ 60 کەس بوون. ئەک برام ئێ زۆرە. کە کون بوو یەکێکە کەوتنە ناو ئاوەکە وتی یەکێ نەهەنگ خواردی یەکێ حوت خواردی یەکێ تمساح خواردی قەلاچۆ کران هەرەوە بووە. یانی هیچیان دەرنەچوون لە هیچی ئاوەکە؟ دەرنەچوو. جا خۆ تیمساح تەبیعی زەلام ناخوا هەر عەینەن لوقمە قازی. وەڵا نا نا وایە. ڕێک هەڵێلووشێ. ئامان ئەو کوڕەی من ئاوا خەبەر نەبیستم بڵێ وەڵا تیمساح خواردوێتی. خەمە نەبێ. نا نا خۆ عوسمان جارێ. گیان ئەم زەمانی هەیە خۆم گاڵتە نییە. تیمساح بلەی بۆ ناخورێت. ها کورە ماشەڵا ئەمە خۆی ئەزانی چۆن ئەڵێی نەهەنگە بەژێر ئەگەر کردونێتە کۆڵیان کا خەمە ئەم نەبێ. ناهەقی نییە ئەم نامناسێ کاکە. ئەو تەبعەن. ئەوە چاو یەک بە چی قسە. ئاوای لێ هاتوو برینارە؟ کورە ئەوە لە ڕێگا بە تەنیا بووم پڵنگە پەلاماریان بەسەری هەردووکمان کە ئاوا ڕاست و چەپ دەست و قاچم ڕاکێشا هەردوو هەلا هەلام کرد. ئەڵێکە. ئەی چۆن؟ وا من دەناسی؟ کورە خۆ بە گاڵتە ڕەفیقی بەکر نییە کاکە چۆرمان دەکەی کاری گیان ئاگادار جا خاڵە گیان تۆ ئەو جووتەم بە چەند بۆ بەی؟ قوربان جان ئەوەیەکی بە 70 گەڵا بۆ دەگەینەوە هەردووکیان ئەکاتە 140. ئاخ دە زۆرە دە تۆزەی ویژدان. وەڵا کارە زۆر زۆرە کاکە بەخوا وەنگەمان نییە بێ خاتری منیشی تیابێ. کورە بابە من بەوە ئەیگەیەنم خەڵک بە دەفتەر و نیو دای دەفتەر زیاتریش ئەکا دەفتەرەکە ئیتر خۆ یەکسە سەیری کە من هەردووکی دێمێ یەکی بە 40 بە 40 80 وەرە. یعنی 80 وەرەقە؟ بەڵێ. ئێ وەڵا زۆر چاکە کارە عەیبی نییە کاکە دینارێکی عوسمان لە سەی خەڵک باشترە بێ ڕازیم بێ قەزاوی خۆمان لێ باشە ناکڕین. باشە کاکە گیان ڕازیم بۆ شاکە من بیانگەمە جێ. بەڵام خۆ من هەشتاکە و یەکسەر نایەمێ. ئەی چۆن؟ پێشەوەی بڕۆن 40 گەڵا دەیەمێ چلەکەی لای بەکردانم کەی گەشتنە ئەوروپا و بلە تەلەفۆنی بۆ کردم ئەڵێم وەرە چلەکەی لە بەکر وەرگرە. ئەوە تۆ لە منی وەرە گەو بەو چلیا بیرم کەوتەوە عوسمان دە تۆ گوێ بگرە با من ئەم قسەو بۆ بکەم مامە کارە ساڵی چلەکانە. بەسە بەکر وەختی ئەوە نیە ڕەجا لێکە کاکە. با بۆ باسکە ئەم کاریم لەگەڵا بوو خۆیم لەگەڵا بوو تێگەشتی ئەو بەحری ئیجەی تۆ بینیە سەر خەڵکی تیاخنکە بەسەری ئەو کارێ دە تەنەکاوی تیانە بوو توخوا وا نەبوو کارێ. وابوو وابوو سەری منی بە فەلافل کڕیوە نەوەڵا وا نەبوو درۆ. ئەی ساڵی چەند بۆوە؟ هاتوو تۆ من ناساریوە کاتم نەناسیوە. بەخوا وابزانم براکەو بوو تۆ نەبووی ئارەوە. وەڵی براکەشم نەدیوە. تخوا لێگە چەند؟ کوڕ هاتوو عەیب ناکەم و درۆیەکەی. خەی ناکە دە تۆ واز لەو بێنە دەی. دای باسی شتەکانم بۆ کە. چلەکان باوکم ژنی نەهێنابوو. تخوا وەڵی داوای لێبوردن نەکەم. مامە کارە تەواو ئێستا تەواو چلی دێمێ بەڵێ باش. چلەکەشی لای کاک بەکر بۆ دانم کەی گەشتنە ئەوروپا وەرە ئەوی کەی وەرگرە. ئەی ئەگەر نەیامێ؟ من زەمانە دەکەم. منە دەمێ منە دەمێ ئەو نەیایتێ منە دەمێ. جا مناڵەکان باشە بۆ بانکەم بۆی کە تەعارفێکیش بکەن و بیان ناسی و ئیتر ڕێنماییان بکەیت و بزانین سەعات چەند دەرەچن و چۆن ئەڕۆن و باش نییە؟ ئەزیەت مەکێشە من بانگیان ئەکەم باشە. بلا هەستی دە وەرە ڕۆڵە وەرە. یاخوا بەخێر. وەرە باوکم وەرە. خێر و بەرەکەتە هێنێ. بەخێر. ئەمە مناڵەکان. ئەو مناڵەکان. باوکە ماشەڵڵا. ئەمە کێ بوو؟ ئەوە کاک کارەیە. چی ماشەڵڵا؟ ماشەڵڵا ئەوە سیۆنەی منە مناڵەکانە. ئەنا تۆزە تۆ مناڵ بە چی تێگەچوو خۆ مەلۆتو نییە بە قوربان. باشە دی بەس گەورەن شکر. لە خوا بەزیاد. نیازی هەیە بیکاتە تورەکەی و بی بە کۆڵتا وەڵا ئەوەیە. باشە کاکە گیان. شێلم بەخۆشم. ئەتخوا باوکە بەتەمای ئێمە لەگەڵ ئەمەیا بنێری؟ وەڵای قسەیەکەم تەعا لەگەڵ ڕێز و حورمەتمە. وەڵای باوکە چەند سێرەکەم ئەمە زۆر بێغیرەتە ترسم نەمانگەێنێتەوە خاصەکەم بێنێ باوکە. کوڕم بێغیرەتی چی؟ هاتی من ئەو پڵنگی هەڵسڵی شارەوە. سەی لاچاوی کە ها ئەها لاچاوی ئەوە بە خۆڕایی وەری هاتووە. ناوەڵا. بەسەری تۆ پڵنگە پەلاماریان کە پەلاماری مە ئاوا ڕاستیشتم دەستی قاچم ڕاکێشا و تۆپانم حەرف مەپرسە کە چاو لێ بوو شێت بوو لە ترسا. تۆ من باقی نەزانی؟ وەخوای تر نازانم باوکم کورە دەکەرەکەر. ئەو کورە بەغیرەتە ئەمە. لە ڕێگا لێتەیە لەگە مناڵە. بەخۆ تۆ وازە وەڵڵاهی عوسمان ڕەنگی تیمساحی گرتووە هەر نەبێ ئەم زەمانیە. جا کوڕم خۆ تۆ لێرە وا بکەی لەو دەشە دەنگی مامە دەرێنی. نازانم باوک ئەڵێ لە گاوانیە ئەم سەد چۆ بێ. بەسە کوڕم بەسە. بەخە نەبێ تۆ کاکە. ناتوێ بگەیتە جێ بە سەلامەتی. بارە وەڵڵا. بە چەنەبازی مەکە. باشە بەساقە بم بارە وەڵڵا. تووڕە نەبی ئامان لە ڕێگا. ئاخر هات چی ئەڵێ؟ خەیناکە. بێغیرەت و شارە ترس. ئەوە نالم سوعبەتێ عایلەیەکی سوعبەتی نییەمە. ئەوە تاقانەی عوسمان نەبێ ئاگاو لیان. الحەمدللە باش. بەس خواردنت بیر نەچێت چونکە ئێمە خۆتە زانی. مامە کارە بە ساقم سەمون زۆر لەگەڵ خۆتا بەرە. کاکە گیان سەمونێکی زۆر لەو خۆم ئاهێنم. ئەوە زەروری. کەی برسیان بوو پڕە لە گژ و گیاو دەشتە. هەیە. بیکاتێ لاو لە بیکە بە لەفو بیخۆ. چیە باوکە ئێمە بە بزن تێگەشتووە بە چی تێگەشتووە؟ بە ڕواڵات نین. ئەی ئەی چییە خۆن؟ یەک شتی بیر چۆ پێم نەوتووە. چییە؟ تەئکیدم هەستی. چییە؟ ئەو خوا بۆ فالوتەکە پێ وتۆ پێی بڵێ. ئەی سەر و پێ؟ سەر و پێ؟ سەر و پێ و بریانی نەبێ من چی بکەم لەو دەشتە؟ ئەرێ ئێوەم بۆ حەفلە ئێوە ئەچ نازانم بۆ کوێ. یەکسەر بڕوای کرد ئەی نارم ئێمە عایلەیەکی سوعبەتی. مامە کارە ئەڵێ زۆر وتن قورئان خۆشە. هەر قسەیەک و سوعبەتێک و هەر قسەیەک و سوعبەتێک و بەخوا لەو ڕێگەی هەرە پسڕێ لێ پێکەن. ئەرە وەڵا لەوانەیە بە سەحبەت و جار جار ئاوا شێ پێ بکەن. بلا کوڕم ئاقڵ بە لەو ڕێگەیە. خۆشحاڵ بەناسی. ئەو مامە کارە ئەتان با ئیتر گەشتنە یۆنان لێوە تەلەفۆن بۆ باوکتانەکەن گەشتنە ئەڵمانیا هاروهاجی نەکەن. بەخوا باوکە بۆ تەکەین ئەگەر ئیتر ئەمە دنیاگە بە سەلامەتی گەیشتین ئەو گرنتیە ئەنجا ئەنجا گوێ بگرن ئیشەڵا کە گەیشتینە ئەڵمانیا لەوێ لە مەعمەلێک داتان ئەمەزێنم معاشێکیش وەرئەگرن ئەنجا چ وەرەقێکم بنێن. بەس سەرچاو ماڵ. قسەتان ما ناوەڵا. کێ ئەوە ئەکا؟ وەڵا کەس. دەسەڵاتی بالله برای چەند بەڕێزی. ئەی ئیشەڵڵا کەی سەفەرەکە ئەکەن و کێ ئێمە گوێ بگرن. گوێ بگرن. ئەوە خۆم تەلەفۆنتان بۆ ئەکەم. ئیتر بەیانی دوو بەیانی پێتان ئەڵێم سەعات ئەوەنە حازر بن. کاتەکەی ناین بزڵ ئاخر نازانین بۆچی کاتەکەی بەیانی چەنە. دوو بەیانی بەیانی وەجبە نییە بیبە یەکتر لەگەڵ خۆتا؟ بەیانی مەگەر لەبەر خاتری ما پەلە بکەم ئەژینا من وەجبە وەڵاهی بەیانی تۆزێ پەلەمانە. ئارە وەڵا. کاکە بەیانی مەقەدەم دەبێ سەعات شەشی بەیانی دەرەچین. نا ئیدە بۆ یەک شتی کە ناکەی چی کاکە بکەم؟ مامە کارە بۆ بەیانیەکەی با تۆزە درەنگ هەڵسین نەخۆم بەخوا من تۆزە حەزم دە خەوە ئەگە بکرێ عەسرەکەی ئەها بە بە فێنکی. فێنکی ئەها چەنە بازی بڕ من ڕەئیکی تۆ کەم هەیە. واڵێ باوک واڵێ. من ڕەئیکی کەم بەڵێ هەیە. فەرموو. تۆ مادام ئەڵێی شەشی بەیانی دەرەچین بۆ شتێکی کە ناکەی چی بکەین؟ ئەمشەو بیان بە ماڵی خۆتان بەیانی بە فێنکی هەستن و بڕۆن ناوی خوای لێ بێن و الحکم لله. ڕاستە کایتر کەسیش بۆی نییە قسە بکا ها. الحکم لله ئەمشەو میوانی برای خۆتانە بن بەیانی سەعات شەش بە فێنکی دەرەچین دەست لە دەست وە لە خوا. جاڵتا و شتیش حازر کرد چیان پێ بێ زەرورە مەخسەر لفکە و سابونیان پێ بێ؟ بۆچی بۆ حەمام کاکە خۆ من حەمام ناچم. من خۆ نازانم بۆ خۆ من چیت؟ قاچاخچی نیم نازانم. ئێ من قاچاخچیم پرسیار لە من بکە لە خۆتم بەڵێ. مەڵێ ئەوەی پێویستە ئەوەی پێویستە من خۆم پێداویستەکان خۆم پێ دەڵێم. ببورە بەڵێ. کاکە گیان وا منیش بە دەرگا چاوەڕێیان دەکەم با جانتاکانم بێنم باش بێن. باشە باش کاکە باشە گیان؟ شکر سەیارەشە پێیە. کاکە گیان من ماتۆرم پێیە تارم پێیە سارم پێیە تۆ وەخچی بەسەرەوە. ئەخێ باوکە جا ماتۆڕێکی خۆمێ ناچیم بۆ هیندستان. بەسە ئەدەبسز ئەو باشە. خۆی ئەزانێ ئێمە لە چاوەوە گوێرەکەین ها معلومات لای خۆیەتی. باش. ئێوەتان چێ بەسەرەوە ناتێنم بگەنە جێ. ونیە دەتاو دەبڕۆ دەتان جانتاکانتان مەکەن. حازر کەن دەی. بابڕۆ دە فەرموو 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 خوا حافظ. دە فەرموو عوسمان جا فەرموو فەرموو دە فەرموو فەرموو دێ باوکم. دەبڕۆن ئەمرتان لەمێ. جەماعەت وەرن وەرن هەستن دە خێرا وەرن خێرا دەی وەرن یەدەم بکە. وەرن وەرن نەکەون نەکەون. بەدوای کەون بەدوای کەون بڵاو مەبن بڵاو مەبن وەرن. شوێنە ساتەکانمان هەمووی بڕی ئەم تۆ زەمان ماوە هیچ پەلە مەکەن. وەرن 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 وەرن. یا الله. وی بە قوربانم. وزبە. بڕۆ مامە کارە گیان. بڕۆ گورگە بە قوربانم و ڕەحمەت من نایەم کاکە وەرە بۆ کوێ ڕۆی؟ وزبن با کاکە من ئەترسم بە قورعان. کورە دەبا جد گیان لێتان نەبێ بەس قسە بکەن وزبن. کاکە من ئەترسم ئەوە یاڵڵا. نەمام نەما وزبن وەرن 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 دەی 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 بە دوای کابرا. وەرن خێرا. مامە کارە مامە کارە بە قوربانی ئەو تەپڵی سەرەوە بم. ئەو شۆ پێ دیار ئەڵێم بەس مەجالم باشم تۆزە خواردم یانم بە قورعان مورام لە برسا. وا. ڕاستەکە برسیمانە. کاکە سەوتی خۆ خۆ ناگەینە چێ. بە شەرەفی کەس. خۆتان دانن خۆتان دانن. لەملاوە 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 لەملاوە. کوڕینە گوێ بگرن باشتان پێ بڵێم ئاگادار. بەڵێ. ئەم ناوە ئەو بەر و ئەم بەری هەمووی ئەڵغام. بەڵغەم؟ کورە هەچی ئەڵغام ئەڵغام ئەگەر پیا تا تەقێتەوە وەکو کەرە باڵ ئاسمانە. خۆت ئاوا وس خۆت ئاواوە پەڕی قاچەکەت ئاواوە پەڕێ. ئەمە یەک. دووش لە خۆتانەوە قسە نەکەن و بە دەنگی بەزیش قسە نەکەن با جەندرمەکان جوان لێمان نەبێت. بۆ کوردی تێگەشتن؟ ئەزانن؟ کورە ئا کاکە کوردان لەگەڵە هەتیوە نە قسە بۆ وەکەی تۆ. دە باش چیە من یەکەم جارمە بێم ئێرە. یەکەم جارتە بەس گوێ بگرە. تێگەشی؟ باشە. تێگەشتنی ئەوەش؟ بەڵێ. یاڵا بە دوما هەنگاو بە هەنگاو ئەڕۆن قسە نەکەن. قازی. ئەی دەست بەرز بکەینەوە. چەنە بازی؟ باش باش. مەکتەبە. دوام کەون. وەڵاهی نیازم هەیە بتدەم بە شوو. ئەمەی بە کێ؟ وەڵاهی کوڕێکە ڕۆژ نییە یەخەم نەگرێ. کا عوسمان گیان دەسێ ماجەکم. کا عوسمان گیان بە قوربانە بم. ئەتوانی تۆزێ وەسفی شکڵیم بۆ بکەی؟ هەتا وەسفی کەم کەمە. هەتا وەسفی کەم هێشتا. تو باوکە واز لەوانە بێنە شکڵی چۆنە؟ باڵای بەرز. من لە پاڵیا ڕائەوەستم لە ناو گیاو. قژ خاو هەر بۆ ڕای قژی ئاوا لێکە قژێکی کاڵی جوان جا قەفی سمێڵی ئا ئەمەنێ قەترانی نازانم ئەمە ڕۆزەیتی لێ ئەیا نازانم خورمای لێ ئەیا دایمە ئەبریقێتەوە تەمەن من ئەڵێم 18 تۆ بڵێ 19 من ئەڵێم 20 تۆ بڵێ 19 ئەها. ئای خوایە گیان چەند ناخۆشە ئاوا بە تەنیا ماومەتەوە نە بلەی لێ ماوە نە هەستی ژیان ئاوا ناڕوا بەڕێوە کێ شەڕم پێ بفڕۆشێ کێ قسەی خۆشم بۆ بکا لەگەڵ کێیا پلان دانێین کێ باوکم ئیزعاج بکا ئەو ڕۆژە باوکم شتێکی پێ وتم باسی کەسێکی بۆ کردم ئێستا من چۆن ئەو مەوزوعەی لەگەڵا بکەمەوە من بڕۆم شوێ بکەم و باوکشم بڕوا ژن بێنێتەوە لەگە خاڵە بەکرا قسە بکەم بەخوا ئەو تێناگا هەر ئەزانێ باسی ساڵی حەفتاکانم بۆ بکا ئێ بەخوا لە ڕووشم نایە لەگەڵ باوکم ئەو مەوزوعە کەمەوە تۆ بڵێی پورە ئاسیا لێم تێبگا گە قسەی لەگەڵا بکەم؟ پوراسیا گیان ئەوەش پەیامی گوڵ. پوراسیا یەک دەقە وەلا بێ ئیشێکم پێدە. باشە بۆچی ناوی تۆیان نا پوراسیا؟ ئەی چی؟ ناویان بنای تیا پورە ناسکە یان پورە گوڵی. واو. جوانی و ئەناقەتە لێ بارێ. ئەو ماستاوە خەستە چییە؟ نا دەچوو ئیشەڵا ماستاو نابێ بەس پورە ئاسیا وەڵایی هینە ئەمت پرسیارێ بکەم تۆزێ شەخسیشە ئادی کە بزانم. تۆ خاڵە بەکر هاتە داوات چۆن لەگەڵ دایکت و باوکت و یانی نەنک و باپیری منا قسەو کرد؟ ئەها ئەتەوێ باسی مەوزوعی زەواجی بۆ بکە؟ نا بەس ئەها بزانم چۆن هاتە پێشەوە چۆن لەگەڵ نەنکم و باپیرمانا قسەو کرد؟ ئەها ئێمە کاتی خۆی هەردووکمان تەلەبە بووین لە زانکۆ ئەو لە پێش منەوە بوو باشە بەس ئیتر زۆر مڕاعاتی منی کرد و ئیتر وردە وردەیەکمان ناسی و بێکەوە ئەگەڕاین و ئەوانە ئیتر منیش هەستم کرد زۆر یانی کەسێکی ڕێک و پێک باش بوو جاوەکو ئێستانە بوو زۆر قۆز و جوان بوو ئیتر منیش پێم وت وتی پێت خۆشە هاوسەرگیری بکەین وتم باشە وەرە بۆ ماڵەوە لەگەڵ ماڵەوە قسە بکە ئیتر من کە بە ماڵەوەم وت وتم ئەو کوڕەیەتە داوا طبعا بە دایکمم وت ئیتر هات لەگەڵ کاکم قسەی کرد نازانم چۆن کاکم ڕازی بوو یەکسەر ڕازی بوو. پوراسیا گەر یەکێک دایکی نەبێ لەگەڵ کێیا قسە بکا؟ گەر دایکی نەبێ کچێ وەرە کچێ وەرە لای پوری خۆی. پوراسیا هەفتەی پێشوو باوکم مەوزوعێکی لەگەڵا کردمەوە خۆ من حەز ناکەم زەواج و شت کەم بەس ها مناڵ هەرە بێ بە قسەی دایک و باوکی خۆی بکا وایە یان نا ئیتر وتی کوڕێک هەیە باڵا بەرزێکی چوارشانەی ئەسمەرێکی پێ سافە ئیتر تەنها خۆشتەزانی بلە و هەستی ڕۆشتوون جا ها منیش ئەمەوێ باوکم گوناحە باوکم ژن بێنێتەوە وی بۆ جێوی باوکیشم تێک نەیەم ئیتر ئەمەوێ مەوزوعی باوکم کە بۆ منی باس بەسەر بکرێ. ئەی بەسەر هەردوو چاوم ئەوەی بە پورە ئاسیا بکرێ بەسەر چاوم. پورە ئاسیا قسەی لەگەڵ ئەکەی؟ بەسەر هەردوو چاوم کچێ لە دەوری گەڕم پەیام گیان گەورە بووە. بەس پورە ئاسیا ئێستا من ئەچمە ژوورەکەی خۆم لەبەر چاوم نا قسەی لەگەڵا مەکە من ئەڕۆمەوێ باوکم بانگە قسەی لەگەڵ کە. ئەی قوربانی دڵە بم ئەی بۆ قەچەکە ئێستا بانگەکەم و نا نا با من بڕۆم لێرە حەز ناکەم لێرە بم باشە پورە ئاسیا. وەڵای ئەگەر ئەڵێی با هەر تۆشی نەبیت و بانگ کاکیشم بکەم. من ئەڕۆم تۆ باوکم بانگکە قسەی لەگەڵا بکە. بەسەر هەردوو چاوم. عەزێتیشە تخوا. کچێ قوربانی دڵە بم خەمت نەبێ ئەوە دانێ بۆ پوری خۆت. باشە پراسێ. کاکە کاکە ئاوەرە کاکە گیان دەوەرە لەو ژوورە ئەوەنە پەنگە خواردەوە وەرە کاکە گیان وەرە تۆزێ لێرە دانیشە. چاکەی چی وەڵا کاکە لێ بۆتەوە. بچم چایەکەی بۆ بێنم. ئەچمە دەرەوە تاقەتم گرێت خێرا یەم لە ماڵەوە دانیشم خەریکە دڵمە تەقێ. ئاسیا بیری ئەو مناڵانە زۆرە. ئەزام کاکە گیان بەس تاقە بووم. هەرچەنە ناڕەسەن و ناعادل و نایاپەل بوون بەڵام بەخوا فێری ئەو شەڕە شەقەیانم. قەینا کاکە گیان ئەزانی چی با ئیشەڵا ئەوان بە سەلامەتی بگەنە شوێنی خۆیان ئیتر ماڵەکەی تۆش ئاوەدان ئەکەینەوە. بەس بەزەیم بە پەیامایەتەوە دڵم بۆی ئەسووتێ. ئەی بە تەنیا ماوە تۆ نازانین لەگەڵ کیە کاکە گیان پەیامیش گەورە بووە و ئیتر ئەوە زانکۆی تەواو کردووە و با ئیتر ئەویش بچێ بەلای ژیانی خۆیەوە. جا چی بکەم یەعنی جاڕی بۆ بم بڵێم بیەم بەشوو؟ نا نا کاکە گیان ئەی تۆ هەفتەکەی پێشوو نەوت بە پەیام وت کەسێک هەیە ها کوڕێکی وتی نازانم وت باڵا بەرزە و چییە و ئەوانە با ئەوە بێتە داوای. خۆ ئەزانی چۆن ئاسیا ئەوە ویستم چ بەزمێکیان پێ گێڕاوم چەند وەختە عەکسی کەمەوە ئینجا من بەزمیان پێ بگێڕمەوە مەقسەدم ئا ئەوە بوو. کاکە گیان تخوا چۆن دڵەیە دەوەڵا کاکە گیان ئازای چی ئەڵێم با ناوی خوای لێ بێنین و پەیامیش دامەزرێنین. ئەی باشە خوشکەکەم خۆ ئەو هێشتا نەیدیوە ئەم کوڕە. ئێ دەی جا. بەڵێ کوڕەکە دە دوانزە جار پێی وتووم. ئێ دە ناوی خوای لێ بێنە و بڵێ باشە بەسەر چاو با بێ خۆ شەرع و خواش ڕێی یاوە یەکتریش ببینن. ئێ وایە وایە بەڵام نابێ کچەکە پێم بڵێ بڵێ باوکە ڕازیم من لە خۆمەوە قۆڵکەم بە قۆڵیا بیهێنم. نا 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 تۆ خەمت نەبێ سەر مانگێکم پەیام پەیام. بەڵێ کورە ئاسیا. پەیام گیان وەرە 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 ماشەڵا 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 ئەها چەند گەورە بووە ئەه. کچی من بەڵێ باوکە. ئەی تۆ خۆ ئەگەر حەزێ لە شوو بۆ باوکی خۆو ناڵێی ڕۆڵە بۆ بە پوور دەڵێی. کێ مەوزوعی شوو کردە تۆ؟ ئەی وەڵا پورە و دەی مادام وایە کاکە من داوای لێبوردن دەکەم بەردێکی بخەرە سەر نایخەیتە سەری باوکە. ئەی تۆ بۆ بۆ یەعنی ئەی بەردی با بخەینە سەر با کۆتایی پێ بێ. بەردی مەخە سەر یەک سبێ بەسەرا بە هەوایەک بیبە. یەکسم فوویەکی لێ کەی کورێنە بای با. خۆ من شەوم ئەوێت. خۆ من وەمزانی بەس باوکی گڕی گرتووە کەس لە باوک خراپتر باوک لە کچ خراپتر کورە یەڵە دەی. سوننەتی حەیاتە کاکە من گیان. و بیل من و یەڵە دەی. خۆ بەخوا باوکە من نازانم من ئەو شتەم بەس لەبەر دڵی تۆش ئەکەم یەعنی. ئێ وەڵا کچم ئەگەر لەبەر منە شوو مەکە خۆ من. وەڵا ئەیکەم یەعنی نایکەم. ها. تخوا. وەڵاهی ئیتر وەڵا ئەمە نسیبە ئەمە نسیبە. ئەتو تەلەفۆن بۆ ناکەی؟ ئێ کچم عەیبە من تەلەفۆنی بۆ بکەم بەبەر شوێنەکە یەم و ئەڕۆم ئەگەر بینیمی. ئەی ئەگەر نەوبینی؟ نەوبینی. کاکە گیان ئەزانی چی تۆ ناڵێی چەند جار پێی وتوم؟ دە جار پێی وتوم. ئێ دە ئێستا پێی بڵێ بڵێ ئەو مەسەلەی کە داواو لێ کردم وەرە. چەتی و ئەترسم کەپڵە بێ من ئاگام نە لێ نەبێ. بەخوا وی نە بەخوا باوکانە. ئەو شتانەی نییە بەخوا. چوزانم. وەڵاهی تەریقی ژە بمەوە تەلەفۆنی بۆ کەم بەس چی کەم. تەریقی بۆ چیە کاکە گیان خۆ وەڵا ئەوەنە حەقە هەوڵ بەی بۆ کچ ئەونە هەوڵ نەیی بۆ کوڕ. ئەلەو ئەنەس. وی لەو ناوە. هیلاک بوون؟ ئەرێ تخوا تخوا یەک دەقە عەزێت نەبێ تەمان بە یارمەتیان تەمان ئەڵێم کار هەبێ سەر تەمان داوای لێبوردن ئەکەم و لەقەبەکەت وایە ورای نەتەوە دێ فەرموو. داوای لێبوردن ئەکەم ئەرێ ئەڵێم ئەو ئەڵغام و شتە باست کرد ڕەنگی چۆنە شێوەی چۆنە؟ ئەوە باش بۆ قسەی کرد ڕەنگی قاوەیان هەیە بەڵێ عەسکەریان هەیە بەڵێ شینان هەیە بەڵێ شینەکە جوانە. یەک دەقە تخوا گوێ بگرن ئاوا بەقەی سابوونێکە بەڵێ لە قەراغی ئەم لاوە کەپسولێکی پێوەیە بەڵێ ئەوە لە کوێ بینیتان پێم بڵێن دەستکاری نەکەن. جا باشە وەڵا مامە کارەوەی تۆ باسی مقەبلاتە یان ئەڵغامە؟ ئەوە ئەڵغامە ڕاوەستە پێم بڵێ ئەوە ئەڵغامێکە من دەچم کەپسولەکەی یەکەمەوە کەپسولەکەی ئاوا فڕێم بە دەستی ڕاستە خۆشی هەڵێم بە دەستی چەپە چونکە زۆر کەسی لەو ناوە کوشتووە لە قاچاقچی لە هێستر تێگەی جا بۆیە پێتان ئەڵێم لە کوێ بینیتان ئاگادارم کەن. بەس بۆ ئەڵغام بگەڕێین. بڕۆ کاکە وتم قسە مەکە. مامە کارە مامە کارە یەک دەقە ئەمە نەبێ کامە؟ ئەمە. خوا کارە بیتەقێنە. ئەوە ئەوە گەر بکرێ پێم بڵێ چۆن قاچ خۆمە سەری هەرچی من سەعاتی لا خەڕێکی چ مۆڕزم. باشە خۆ وتم شاخی وایە و باڵی وایە و بەقەی سابوونێکە ئەمە ئەڵغامە. ئەخە وتم لەوانەیە ئەوە شەش حەوت دانە بێ کرابێ بە یەک. بۆ تۆ پێم ڕابگری وەڵا نا نا حەزمان نییە حەزمان نا ئەوە وتم لەوانەیە شەش حەوت دانە بێ کرابێ بە یەک ئەوە خۆ ئەمە ئەمە ئەوەیە. کەرە کەربانەی کێشم بە دڵ باشە خۆ ئەمە نییە. وەکو ئەڵغامەکە تەختەکەم. باشە. جەنەبازی نەکەی لە درەنگە کاکە با بڵێم درەنگە وەڵا برسیمانە. با بگەینە شوێنە نانە خۆی. ئەرێ عوسمان کاکە درەنگ ئەمە نەهات دە تەلەفونێکی بۆ بکە. کاکە لە ڕووم نایە هەموو تەلەفون نە مەعقول نییە مەعقولە خزم تەلەفون بۆ زاوا بکا بڵێم بۆ نەهاتی ناوەڵا هەر یەک پەلە مەکە بێ پەلەتان چییە دەخۆ کچەکەم کە هاتیش تۆزێک عاقڵ بە خریوە و حیرک و ڕوو لە خۆت و شت لێ نەیەیت ئەو شتانە. ئافەرم عوسمان بە قسەی باوکێ جۆ ئەرەوەڵا هەر هەر دەڕۆ. کەس نەچێ من نەچم دەبڕۆ باشە باشە بەکر درۆشتی بۆ نەکەی نە دەبڕۆ بابا دەبڕۆ سەرع لێیە. ئەدە وایە کچم خۆ قورس بگریت هین نەکەیت یەعنی باوکە من سووکم؟ نا نا کچم بۆ بە غەڵەتی ئەگەی ڕۆڵە تۆ. دە فەرموو فەرموو. فەرموو فەرموو. بۆ شەرەف مەڵێ ئیسپرینگی لە ژێرە. دە فەرموو یاخوا بەخێر بیت. گەورەو کردین. بەخێر بێی یاخوا. یاخوا بەخێر بی. باوکە باوکە. بۆچی باوکی هاتوو ئەنەس نەهاتووە؟ کچم ئەمە ئەنەسە. ئەمە ئەنەسە؟ بەڵێ یاخوا بەخێر بی سەر چاو. بەس باوکە تۆ وتت ئەنەس ئەسمەرێکی پێست ساف ئەوە پێستی من ڕەگلەیە. دەی ئیحتیمالە هەتاوەکە چرچی کردبێت چاک ئەبێت. باوکە و بە دە دەرزی بۆتۆکسیش ڕێک نابێتەوە. نانا دەنا هەشت حەوت ئاوا. باشە واز لەوەی بێنە ئەی کوا عەزەڵەکانی لە کوێیە ئەتوانی بیبینی؟ یە کچم عەزەڵە لە ژێر جلەوەیە ڕووتی کەمەوە. نەخێر ڕووتی مەکەر ئەی کوا باڵای چۆتە ئاو؟ ئەی باڵای ڕۆڵە بلۆکێکی بیستی بۆ دانێ بەخوا لە من درێژترە بێ. بەس باوکە ئەوە قژێمی هەڵدراوتەوە بەلای چەپە. ئێ کچم ئیحتیمالە ڕەشەباکە وای لێ کردبێ. باشە واز لە قژیشی بێنە. ئەی باوکە تۆ تەمەنی 20 بۆ 25 ساڵە ئەمە تەمەنی گڕتی دوو کراوە. ئاخر دە تۆ سەیری چاوی کە ها هەر لەو دەورە ئەچێ 20 21 22. واز لەوەشی بێنە سەی سمێڵی کە ئاوای کردوە دەستی دایەوە. ئێ کچم ئەو سمێڵی پیاوە ها ئەڵێ باوکە چۆلەکەیە سەیری کە. پیاوم بۆ چیە من. یاخوا بەخێر بێیت. کاکە و باس چی ئەکەن ئێوە؟ وەڵاهی وەسفی تۆمان ئەکرد. باسی سمێڵ و قژ و نازانم چی ئەوانە. حەزی لەو شتانەیە، حەزی لەو ستایڵەی جەنابتە. کامەیە کچە خان؟ بووکەکە ئەمەیە. ئەمەیە. ئەمە بووکە نا وەڵا خۆیەتی ئەوەیە. نا نا ئەمەیە ئەمەیە. ئەو گوڵەم بۆ بووکە خان هێناوە. ئەجا بە من بۆڵی بێ بە خۆی. چی بۆ هێناوە؟ ئەو گوڵەم بۆ هێناوی. زۆر سوپاس. دانیشە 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 بەقوربان. ئەوە تۆزێک شەرمەکات. وەڵاهی چی بوو ئاسیا وتی. وەڵا کاکە نازانم خۆت دەزانی. وەڵاهی کچەکەم شوو ناکات داوای لێبوردن ئەکەین ئێمە کچمان نییە بۆ شوو. یانی ئەوە گاڵتە بە من کرد؟ نا نا بۆ بۆ گاڵتە بە خۆم. ئێمە ڕابواردن نییە؟ نا نا چاوەڕاست ئەکەم کچەکە تۆی بە دڵ نییە چی بکەم؟ کاکە نەجان خۆ بە زۆر نییە بەس ئەمە ئەقڵ. لە سەرەتاوە بەتان وتان ناتان دەین. کاکە کچەکە تۆی بە دڵ نییە چی لێ بکەم ڕۆحەکەم. ئەمە سەیر کردنە ئیتر کە یەکتریتان بە دڵ نەبوو پێشتر بۆ تەواو. قسەتان نەکرد. ئەی ئاخر خۆ ڕەسمی تۆم پێ نەبوو پیشانی بەم ڕۆحەکەم. کاکە تۆ بڵێم بۆ بڕوا. دی بیبەرە و ئەم دەی خۆ بە کۆرە وازی لێ بێنە ئێمە دوژمناری ئاخر خۆ بە زۆر نییە برا. زۆرە دەمەوێت. بەکر. ئەمە گاڵتە کۆرە بەری بەریە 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 زەکەزا. تۆ سەیری کە بە قەدەر فێرنە گولەیەکە بێ یەخەی منەگرێ. وەی کاکە زیڕەم کرد. جا وەرە مە کەلیکی لێ با ما بڵێن بە چی وای لێ هاتوو بڵێن وەڵا زاواکەی وای لێ کردووە ئا ئەوە ناموسمانە چوو. کاکە باشە تۆ خوایە تۆ عەیب ناکەی ئا ئەمەو هێناوە بۆ پەیام. هیچ عەیب ناکەم ئاسیا تۆ بیرتە چەند ساڵە من عەزاب ئەچێژم بەدەست ئەم ئەو لایەنەمەوە ها. یەعنی تۆ بە ئەنقەزەمەوە کرد؟ بەڵێ حەقیان لێ ئەکەمەوە ئەوە ئۆی بۆیە ئەو شتە کاکە. ناشرینەشم بۆ پەیا کرد با بزانێ ڕۆژان ڕۆژی لە دوایە وەڵا ئەوە بلەو عەیبە. هەستیشم ناردووە بەشکو ئیشەڵا لەو دەشتە قەڵ و داڵ بیان خوات. ئەی من بەشەر نیم ها؟ چیو بەڕاستە؟ عەزابی دنیایان نام سەرەی منە ئەبێ من پەنگەکانیان بۆ بنێمەوە ئەرەوەڵا وایە. وش باوکە ڕۆ ڕۆیەوە وش تیوە؟ هەر مردم عوسمان هەر حەیای بردین لەو حەوشەیە هاوارێ کرد قسەیە کرد هەر مەپرسە. ئیتر وایە. باشە جا ئەمە تۆ بەڕاستە بوو عوسمان؟ نەوەڵا ئەشەمبیلا بە ئانقەزەمم هێنا. جا توخوا پیاو قاتی بوو ئا ئەمە نەبی ئەو بەرخە جوانەی بەیتێ ها ئەڵێ نانە قەیسیەوە لەبەر هەتا وشک بۆتەوە. بە ئەنقەست ئەم شتەو کردبوو؟ بەڵێ. من چاوەڕێی عیماد بووم ئۆسکارم بۆ دەرچوو. بەڵ ئەزانی ئەی تۆ بیر لە خۆتان ناکەنەوە چەند ساڵە چی بە من ناکەن ها بۆ من بەشەرم ها بۆ من بەشەر نیم هەر ئێوە بەشەرن ئەبێ ئێوە بزانن عەزاب چەند ناخۆشە هەر ئێوە زانن پەنگ بە من بەن با منیش تۆزێ پەنگتان پێ بەم سەرەی منە. کاکە ئەوە کەی پەنگە ئەوە غەدرێکی زۆر زۆر گەورەیە. ها حەقی خۆم کردەوە تەواو دڵم ئاوی پیا وەڵا کرد. عوسمان گیان ئەوە بەس لە پیاو ناچێ ئەڵێی نانە قەیسیەو لەبەر هەتاوە چرچ بووە کاکە کاکە دەمن ئەو بەرخەیەیتیە کاکە گوناحتەکە. بە ئانقەز هێنام بە ئانقەز هێناومە ئەی چۆن هەقی خۆمەکەمەوە منیش وا ئێستا تەواو حەقی من لەسەر تۆ نەماوە. کەواتە مادام تۆ وام کرد کاکە گیان پێو ناخۆش نەبێ ئێمە کچەکە وەختی شووی هاتووە خزمێکی بەکر هەیە بەکر بەلێ لاوە ئا وەڵا دە قسە ڕاست بکە دەی. دەکا کورە عوسمان وەکو گورێک ئەڵێ هەی لە ئەوە لە ئەوە لە ئەویش وەک ئەنەسە؟ نە بابا لاوە ئۆی. باڵا بەر بەقا جوان ناوی بەقا چیە؟ سەری هەیە لەو سورەیە لاوە قاوە؟ نا بابە لاوە ئا جا جا ئەمە ئێ عوسمان باشە قەیچێکە خۆ من ناڵێم نۆڵا نایەم بەکر سوور و سپی بزانم ڕێک و پێکە بزانم ئاوا عادل و یاپل ئیشێکی هەیە بۆ نا وەڵا ئیتر بۆ ئاقڵێکە ئاقڵە بەس بەخوا بۆ یاپلیەکە ئەوەیان نازانم ئەوانە عوسمان بابێ جان بیبینم ئارا بەکر چەند ئێ چەند ساڵە؟ وەڵا چەنە بەخوا تەقریبەن چەنە بێ گەنجە ئاسیا وەزام گەنجە 25 شتێکی ئاوایە. لەوانەیە 24 و نیو ببێ. موشکیلە نییە بابێ من تاقیەکەمەوە من قسەی لەگەڵاکەم بزانم چۆنە ئەگەر زانیم کوڕێکی ڕێک و پێکە بۆ نا قەیچەکە. ئێ دە وەڵا ئێستا من تەلەفۆنی بۆ تۆ ئەکەم. تەلەفۆنی بۆ بکە بە ئاسیای گیان. ئێستا بۆ ئەکەم. ها بۆ شتی خۆتان چەند پەلەتانە؟ پەلێکی وەڵا من ئەوە بۆ خۆم دانیشتووم. باوکە منیش لاوە پەلەم نییە بەس ئەمەوێ تۆ زوو خاڵۆزای بچیتە بەکر. سەر سکە. ئێ. بەڵێ قیتار هە. ماشەڵا باوکە پێی زۆر بڵێ گەر قسەی. بۆی ئەکرێ هەر ئێستا ئێستا چارە بڵێ بازی وەرە. تۆ ئەگەر ڕێگە بێ باوکە ژن بێنێ منیش بۆ شووکردنی تۆ ئاسانکاری بۆ ئەکەم. ئەلۆ لاوە گیان چۆنی؟ باشی بەقوربان سپاس دەکەم بژی بە ساقە بم وەڵا خاڵە بەکریش باشە ئا لە خوا بەزیا بێ لاوە گیان ها بۆ ئەوەی مەسەلەکەی کە پێ وتم ئا بۆ پەیامی برازام ئێ پێت چۆنە بێی بۆ ئێرە و سەیری پەیام بکەیت و وەرە بۆ ماڵی کاکم ئا بابێ قسەی لەگەڵا ئەکەم. ئا ئا ئەمڕۆ وەرە ئیتر تا ئێوارە کەی بۆت کرا وەرە. با بێت با بێت. باشە بەقوربان دەی ئێمە چاوەڕێتین خۆ ماڵی کاک مەزانی. باشە بەس تاقە باشە گیان دەی جارە خوات لەگەڵ خوا حافیز ماڵیشمان ئەزانێت ئەی تەبعەن مام خاڵزانی خاڵە بەکلی عوسمان ڕێوی هاتۆ بە پیرتەوە ها لەقە لە ڕزقی خۆت نێی چۆن بەکر سەیری کە ئەمە قیسمەت و نسیبە نا نا خۆ وایە قسەی لەگەڵ ئەکەم ئەگەر بزانم ڕێک و پێکە قەیچێکە وەڵای ئەوەیان خوای زانێ خۆ هەرچێک بێ لەوەی تۆ باشترە کاکە لە کابرای عەبو سوارە بە ئەو چۆلەکە باوکی ئەوە لە ئۆسکار باشترە ئافەرم با بیبین با قسەی لەگەڵا بکەم. لای خۆتان بن نەکەون بەس ڕێگا ناخۆشە زۆر جنا. بۆسە کاکە مامە کارە بۆسە بە قورعان من هیلاکم وەڵای من یەک هەنگاوی تر ناڕۆم وەڵا من هیلاک بووم ناتوانم کاکە ناتوانم کاکە گیان مردم کاکە گیان تۆ ئەتەوێ پارە بە هەوانتە پیاکەی بەوانتە پیا ناکرێت بە عەزێت پیا بێ تێگەشتی ئەوە ئێستا تۆزێکە ئەڕێ بەرەو لای ئەوان تێگەشتی تەلەفۆنیشان بۆ ئەکەم با بزانم لە کوێ. ئەزانی چی یەک شتت پێ بڵێم مامە کارە وەڵای عاجز مەبە خوا ئەگەر لە بەیانیەوە چەند سەیری تۆ ئەکەم سەیری سەر و جۆلاک دەکەم وەڵای ئا ئەونە سیقەم پێو نیە بە قوڕعان ترسم ئەمە هەڵەخەڵەتێنی. وەڵای ڕاست ئەکەی. کاکە من تا ئێستا پێنج شەش جۆرم بردووە کەس قسەی نەکردووە ئێ تۆ مردووم بۆیە. هاتوو جۆرەکە. ئێ ئێ باش. جا تۆ چزانی مردوون قسە نەکەی لە خۆتەوە. ئەزانی چی مامە کارە بێ سەر یەک پرسیارێ لێکەم تەبعەن لەگەڵ ڕێز و حورمەتما ئەزانی چی ئەگەر شوێنەکە شارەزانی ڕێگا شارەزانی بێ بە من وەسی وەڵای ڕێبەرەکەت بۆ کەم بەخوا هەتا یۆنان ناوەسێنم. بە نیو سەعات. بۆ من چەند ساڵە قاچاخچێتیەکەم خۆ پیاز پان ناکەم بایە تەلفون بۆ ئێستی سەرگەورە بکەم ئێستا هەموو خەبەرێکم ئەزانی چی ئیحترامی خۆ بگرە تۆ سەرگەورە کێیە؟ چۆن باسی برا ماڵی سەرگەورە باشە. کاکە سی سەرگەورە چۆنی برا ئەرێ ئیحترامی خۆ بگرە. چەندە بازی با با چابم با تۆ کاکە بزانم ماڵی باسی چی برا ماڵی سەرگەورە. کاکە گیان ئەوە ئێمە بەرەو لای ئێوەین ئێوە لە شوێنی خۆتان نابجوڵێن جوڵە مەکەن ئەوە فرۆشرا. سەیارەکە حازرە باشە وا هاتین خوا لەگەڵ خوا لەگەڵ هاتی ئێوە مەڵێ چەندە بازی ئەکەن ئێ باشە خۆ من نییە. قاچاخچی تەلەفونی گرێ دەست یەعنی فرۆشراین. چەندە بازی ئەوە چیە لە منە دی؟ ئەی باشە ئەزانی چی مامە کارە تۆ هیچ نەبوو ئاوا هیلاکیشی کردویت هیچ نەبێ قاڵبێک شێکە بێنە تەرمۆزەیەک قاوە بێنە خۆ من نییە. هاتی خۆلەکانی وەسمان لامان نایە ئەو شتانە ئەخۆن باشە ئەمە ڕێگاشی دوور و درێژ و دەشت و دەرە هیچی لێ نییە ئێستا ئەڕۆین کە گەیشتە شوێنی گونجاو لە ئەی نان ئەخۆین چا ئەخۆین ساعت دەخەین کێ وەڵایی با پێ بڵێم وەڵایی هێز نییە منم بجوڵێنێ هەست وەڵا بە شەقە تاقەتمان نییە نا هەسە ئێ وەڵا هەسە کاکە من نەگەڕێمەوە وەکە من زیخەم بە تۆ نییە وەڵایی جارێکە یەک دەفتەر دۆلارم بەتێ ناڵم لە غەم دەبی ئاخر وەڵا جەمەتان بشێنێ وەڵا نازانم زیخەم بە تۆ نییە بێدەنگ بێدەنگ من نایەم هەستی ڕۆم چەندە بازی کرد ورە کوا بلا بلا ورە بروسک مامە کارە دە بۆستە وەرە کاکە وەرە وەرە بروسک وەرە کورە وەرە هەڵسە کاکە من نایەم لەگەڵەوە وەرە وەرە خوارەوە وەرن وەرن وەڵای لەگەڵ تۆ نایەم کارە بەسەر سەرە بە قەدەی تاشۆ بەردەبێ وەرە قەینا ئیشمان پێ وەرە گوێرەکە وەرە با توش نەبی وەرە لێرە وەرە خوارەوە نەچی لەو خامەکە باشە بڵێ بە یارمەتی و بڵێ بە یارمەتی وەرە بە یارمەتی و چوزانم دەبڕۆ دەی هەرچێک بوو دەبێ قبوڵی کەین کەس کەس ناناسین لێرە سەمەکە لەولاوە لەولاوە باش باش بۆ هەر منە بینی تۆ وا عوسمان زۆرە بیرەکەم عوسمان بڕۆن دەی لە برسا مردوو ئەوەی درۆی بۆ کات سەی سە درۆی بۆ کات ئەرێ کاکە دەواز لە درۆ بێنە دە وەرە ئەرێ عوسمان ژنی خۆمە کاکە. ئەوە عوسمان باش بوو بەو درۆیە بیرم کەوتە ئەوە ساڵی 50. سەری خۆت و سەری خۆم وازی لێ خوا بێنە بەکر خاڵە بەکر ڕجا دەبەسە. لێکەم مێشکم پڕ بووە لە 50 و حەفتاکان دەبەسە. وەڵا مێشک خۆش نەبێ قسە بۆ ناکەم. بابە عەیبە دەرگا هەر بوو ئا باشە ماڵتان دەرگا ئا دێ دێوە نەچم من ئەچم من دەبڕۆ ئەچم بچۆ من بەکر. ئەچم دەبڕۆ. باشە باشە دە باشە پەلەم لێ مەکەن. فەرموو فەرموو فەرموو. کاکە یەک قەلی گەورەی پێیە. تۆ بۆ عەزێتت کێشا یاخوا بەخێر سەرچاو بەخێر بێ یاخوا. باشی یاخوا سەلامەت بی سپاس. ماشەڵڵا لە وەڵ هەیە. یاخوا ئەبوو سەلامەت تو بۆ ئەمەو هێناوە ماڵێ لە بەخۆ. خزمەتانە ئەوە بۆ ئێوە بەکر هێناوە. دە بەکر لێی وەرگرە. بێنە بەقوربان بێن ئای دەست خۆش بیبەرە بێ. دەرەوە بەکر وەی. جان مەعقول نییە. ماشەڵڵا مامە عوسمان ئەمە خرتیشە. بیبەرە دەرەوە بیبە دەرەوە فەرموو فەرموو فەرموو. ئەوە بۆ عەزێتی ئارە دە کێشاوە تۆ بەقوربان. عەزێت نییە شایانی دە زیاترە. بەکر جان ئەو قەلە بەرە دەرەوە باش بەس مەعقول نییە قەل لە ژووری میوان دێ. باوکە باوکە. سەری خۆی و قەلەکە یەک ڕەنگە. دەقەینا یاخوا بەخێر بێ یاخوا سەرچاو. سەلامەت بی سپاس ممنونم. کاکە لاوە وەنە؟ بەڵێ بەڵێ. سەرچاوەکەم. سەلامەت بی یاخوا. جەنابت بزەبت چ ئیشێک ئەکەیت؟ من ئیشی بەهارات ئەکەم. بەهارات؟ بەڵێ. ئەی فرۆشی یا ئەی هاڕی؟ ئەی هاڕی. چی ئەهاڕی بە تەئکید؟ وەڵا ئیتر بیبەر و بەهارات و ئەخ بەعام. کوڕم تۆزە سەر و ڕیشت بتەکانە ئەڵێم خوا بۆ ئاسوورە. وەڵا ئیتر کە ئاسیا خان تەلەفۆنەکەی بۆ کردم ڕاستەکەی لە خۆشیا لە پەلەپەلا بیرم چوو خۆم تەکێنم. ئەها ئەمە هێشتا خۆشی قۆز نەکردووە ئا؟ غەدار. ئەمە مامە عوسمان ئێستا ئەمە نیوەیەتی. وەڵا ئافەرم. نیوەی ترم بەجێهێشتووە. یاخوا بەخێر بێ سەرچاوەکەم. بەڵێ. جا هینە بەکر. بەڵێ. ئاسیا ئەزانی چۆن؟ بەڵێ گیان. لەگەڵ پەیاما بچنە ئەو دیبا من تۆزێ پرسیار و جوابم هەیە لەگەڵیا. ئێ قەیچەکە وا کاکە جوانترە وە نییە؟ قەیچەکە. ئارە وەڵا. ئا دە بچنە بەکر. ئەو دیو. بەلێ. دە بڕۆ با دە بڕۆ. هەزە دێ فەرموون. ئەوەی تر بڕۆ مامە پەیام عوسمان گیان. بۆ قسەی لەگەڵا بکە ئەوە گەورەی هەموو لایەخە دەست باشە بە قوربان دە بڕۆن دەی باوکم. سەلامت بی. دە هەستە کچم. خەتووت لەگەڵ پەیام چۆ خاڵە بەکرە ڕۆ. دە هەستە نە ڕۆڵە نە دە قەی ناکەن هەستە نە نە ئێوە دە بڕۆنە ئەو هەستە. دی من قسەم وەرە لەگەڵ کاکە بەقوربان لاوە. وەرە وەرە وەرە. ئا تۆش بڕۆ ڕۆڵە. ئینجا بەخێر بی سەرچاو. یاخوا سەلامەت بی. من زۆر زۆر خۆشحاڵم کەوا تۆوی بە زاوای من. من خۆشحاڵترم مام کار گیان. و کاسپیەکی جوانت هەیە خۆ کوڕێکی موئەدەب و باوکە ڕێک ئەوە هاتەوە. قەیناکەش پرسیاری لێ بکەم؟ ئاخر نابێ کچم من خۆم پرسیاری ئاخر لێکەم. دەقیچەکە باوکە دە خۆمان تۆ بەڵێ پرسیاری نەبێ. خۆتی لێ بکە من دوای پرسیاری خۆمی لێکەم. ناوت چی بوو؟ لاوە. ئالا چ ئیشێکەکەی؟ ئیشی بەهارات. بەهارات ئەی هاڕێ. بەهارات. باشە بەڵێ. باوکە عەیبە. ئەی کوێ تەواو کردووە؟ زانکۆم تەواو کردووە. چ بەشێ؟ بەشی پەرستاری. پەرستاری ساڵی چەند؟ 2013 بوو. ئا 2013. بەڵێ. خۆت ئەزانی ئەگەر من باوکم تۆی بە دڵ بێت من هیچ بەڵێ. کێشەیەکم نییە بەڵێ. بەڵام من چەند شتێکم هەبێ پێ بڵێم. فەرموو. یەکەم قەت حەز ناکەم دڵ پیس بیت. باشە. دووەم حەزەکەم هەموو شتێک بە دڵی من بێ. بەسەرچاو. من ئەتوانم لەژێر سەقفێکا لەگەڵ تۆیا بژیم بەڵام بە مەرجێک ڕێزم بگریت و ئیحترام بگریت و چاوش ئەبێ بگریت. بەسەرچاو من کە یەمە دەرەوە ئاوا یەمە دەرەوە بۆ ئەمەم پێ خۆش ئەمەم بەدڵە ئەی ئەمەم ناترسی زۆر بکەوی؟ بەدڵە. نا نا سەیری عەرزەکە ئا ئەکەم بەڵام بێ دە باش. بەرامبەرەکەم نەبینم. ئیتر من هیچ پرسیارێکم نەماوە ئەگەر باوکم شتێکی هەبێ بەس ئەی ئاڵتون چیم بۆ ئەکەی؟ ئەی یەک دەقە بۆیە جای مەلاکەش نەهێنم ئەرێ بکە چەتی بێڵە قسەی لەگەڵا بکەم من قسەی چەنی پێ خۆشە عەبرێ نەمێنێ تۆش بڕۆ ئەودی با من خۆم قسەی خۆمی لەگەڵا بکەم. دانیشم. تەواو دە بڕۆ خەنەوەک شەرەفە. لا حەولە دە با دانیشم. بڕۆ کچم بڕۆ بڕۆ قسەی پیاوە بای ناکەین بای لاوە. بای. ئەم کچم زۆر ئەمە ئەمە دڵ و گیانی منە ئەبێت ئیحترامی بگریت هەرچی هەیە بۆی بکەی باشە سەرچاو. لاوە بەڵێ. تۆ تازاوی بە زاوای مستەقبەلی من. بەڵێ مامە گیان. چەند شتێک هەیە حەزەکەم حەقیقەتی خۆمە تۆ بیزانی. لە خزمەت. تۆش وەکوو کوڕەکانم وای تازە. فەرقی نابێ ئیشەڵا. من حالیەن خۆ دەزانی بێژنم. بەڵێ. کورت و موختەسەرەکەی بە کوردیەکەی من گڕم گرتووە. خەریکە شێ دەبم. مریشکە بینم تووکی گیانم هامەنە هەڵەستێت. جا حەزەکەم بە جدی بمبەی بۆ ئەو شوێنانەی کە چۆن بڵێین هەمووی ئافرەتە جوانەکانی تیایە. نا. کورە ئەمە ناوی دیسکۆ. نا حەزم لە دی. نا مامە نابێ نابێ بچین بۆ شوێنە من بۆچی هاتم بۆ ماڵی ئێوە تۆ باسی چیم لەگەڵ ئەکەی؟ وەڵاهی جا ئەلحەقی من حەزمە کرد زاوایەکم بووبایە بە نسیب سڕی یەکترمان بپۆشیایە موراعاتی منی بکردایە بەس ئیتر من نسیبە قەیچێکە نەبوو بە نسیب قەیچێکە. ئاخر مامە من هاتووم داوای ژنت لێ بکەم داوای کچت لێ بکەم تۆ چۆن باسی ئەو شتانە لەگەڵ من ئێ ئەکەی؟ ڕۆڵە خۆ منیش ئەزانی چۆن بە دزێوە ئەوە ئەکەم من نامەوێت کەس بزانێ با ئابڕووم نەچێت. ئەها یانی مەخسەد دەوێ کە سڕی یەکتری بەینی خۆم پارێزین. و خۆت بێ و کەس. دەرناچێ. ئا جا ئەگەر ئەو شوێنانە ئەزانی بمبەیت ئەوە ئیتر حەد دەرەجە یەکیت. ئەو شتانە ئیشی خۆمانە بە مامە. جدیتە؟ بەڵێ بەڵێ. کە پێم بەڵام خۆشە. بەینی خۆمان بێ. نا ئەو بە جدی لای کەس باسی نەکەی. تەواو خەمە نەبێ. جا ئافرەتی جوان و شتیش ئەناسیت؟ خەمە نەبێ. غەدار. لە مۆبایلەکەما ڕەسمی پێ نا. پیشانە بەم. دە تو سێکەم پیشان بەرە با بە. پیشانە بەم. ئەمان. ئا سەیری ئەمەیان کە. باوکەڕەوە پەنیرەوە چییەوە؟ ئاوا هیچ نییە سەیری ئەمەیان کە. قوڕ بەسەر بمە. ئەمە ئەمە تایبەتە. ئەمانەش ئەناسی؟ ئەوە بەلاوە چۆنە؟ ئۆی ئەزانی چی لاوە؟ گیان. یەکەم جارم بەی بۆ ئەو شوێنانە باشە؟ بە سەرچاو. با تۆزێ ئاوێ بکەم بەو ئاگرەیە. بە سەرچاو مامە گیان. ئەی تۆ لاوە تۆ با بەعزێ شتێکی تریش بڵێین بەس ئاقاو بم. بەڵێ فەرموو. تۆ لەگەڵ مەشروب و شتا چۆنی ئەخۆیتەوە؟ کەم کەم. یەعنی چەند هەفتەی؟ وەڵا ئیتر لە هەفتەیەکا بەس جومعان ناخۆمەوە. بەس جومعان چ بخۆرەوانەیە؟ وەڵا ئیتر. ئە بەڵێ باشە ئەی تۆ یەعنی چەند ئەخۆیتەوە تەقریبەن؟ وەڵا ئیتر حەسەب جەو قاپ قاپ و نیو. ئیحتیمالە جەو و فوول بێ دوو قاپ بڕۆیت. ئەڕوا. ئەی کاک خوا شەکەر پیاو خۆشە. سەلامەت بی یاخوا. من زۆر حەزەکەم بخۆمەوە بەڵام نازانم لە ڕووم نایە بەیەکەوە مامە تۆ دانیشین لە ناخۆیتەوە؟ من ئەزانی چۆن ئەخۆمەوە چونکە ئێمە بە جدی عایلەیەکی سپۆرتین من حەتا نەسیحەتی پەیامیش ئەکەم بەڵێ. ئەڵێم کە مێردەکەو خواردیەوە ئەبێ دانیشی جاجیکی بۆ بکەی زەڵاتە فتوش ئەمانە هەموو بۆ زیز کا کاهو بە لیمۆ ئەوە نییە بەڵێ بەڵێ. هەتا تۆش نەخۆیتەوە تا تۆ مڕ نەبیت تا دوو قاپی خۆت تەواو نەکەیت ئەو نەڵێ خەوم یەت. ئێ منیش بۆ شتێکی ئاوا ئەگەڕام. ئێمە سپۆرتین. بەس خاڵە بەکر باسی نەکردبوو کە ئێوە ئاو عایلەیەکی سپۆرت و کراوەن. ئەزانیم چۆن خاڵە بەکر تۆزێ پێت ناخۆش نەبێ خاڵۆ زازاتن وابزانم وەنیە؟ بەڵێ. ئای گوێرەکەیەک بە چوار پێ ڕوا. من حەز ناکەم زۆر کراوە بم لەگەڵ ئەوە. بەڵێ بەڵێ. چونکە زۆر درۆزنە. بەڵێ. جا وەڵاهی پێم خۆشە جا ئێستا کەی بڕۆین بۆ دیسکۆ؟ وەڵا کەی حەزت لێیەتی ئەڕۆین. وەڵاهی. ئەمشەو بڕۆین؟ هەر ئەمشەو هەر ئەمشەو ئەمشەو. ئەم بەیت؟ ئەو بم. ئاخر ئیش و شتن نییە؟ ئەو بم بۆ شوێنی وا هەر کەس نەزانێ لەم شارەیە. ئەمەم پێ خۆشە. خوا سەلامەت بی. بڕۆ دەرەوە ژۆرەکە. ئێ بۆ؟ بڕۆ دەرەوە ناڕەسەن. ئێ بۆ بۆ؟ من کچی خۆم بم بە زەلامی ئاوا؟ نا نا ئەوە من بەس. کورە چەنەبازی؟ ئاخر بەس جواب پرسیارەکانم وەگینا بەخوا من کەسێکی زۆر باشم حەزەکەی لە خاڵە بەکر پرسە. ئەی ئەم هەموو ڕەسمی ئافرەتە لەو مۆبایلەتا من دانیشم کچی خۆم بە هەسە بۆ دەرەوە هەسە ڕووی بابی بابی بەکریش ڕەش بێ باشە عەمرت نەمێنێ قەلەکەش بەرە مردوو مرێ سوورەی ژەنگاوی عەمرتان نەمێنێ بۆ خاتری پێخەمبەر کورە چی چی بوو بەکر بەکر کورە ئەمە وەڵڵاهی حەیفە ئا ئەوە خزمی تۆیە. ئیتکا کاکە خۆ ئەوەی تر باوکی کەس و کاری خۆم و عەشرەتمانە ئیتر خۆ چی برایەکی بکەم. بەدڕەوەشت ڕەسمی دنیای ئافرەتی پێ بوو هەر تاقیم کرد کورە تاقیم کردەوە کچەکەم ئەوە کەی لە ڕێزی ئێمەیایە ئەوە هەر ڕەوشتی هەر نەبوو. دەوەڵا عوسمان عاجز مەبە تۆش بیەیتێ من نایەبێ قبوڵ کورە ناکەم یەک حەدی دەنە. چییە کچی من خەفەت مەخۆ ئەوە براکانی ڕۆیشتوون بەخوا نازی ئەوانیش ێم بە تۆ جۆ جا بگرە یەک کچەکەم شتی کەش بە. هەتا ئەم عوسمانە مابێت ژن ناهێنم هەتا تۆ نەچی بە ڕێگای خۆتەوە. باوکە ئەو باوکە. ماڵی ئێمە بوو وایە هەرچێکی لێ زەواج کا قوڕ ئەدرێ بەسەریا. دە ئیتر ئەو بۆ ماوەییە وەڵا ڕۆڵە. جای ترەڵی چی؟ عوسمان دیقەتم ما قەلەکەش لە نەخۆشە چوو لە ملی بما. کورە دەسێ خۆت نایخۆم. نا نا ئەخورێ. خۆ بیخۆ هەر خەریکی ورگی خۆتیت. کچەکەم کاکە پەلەم تۆ لێ بە مەکە. کوێ ئەم هەموو شتە و لەم کوڕە دەرێنامە چەند ساڵەی ناسین ئەوانەی نەبوو. کورە ڕۆڵە من باوکم من مەسڵەحەتی کچی خۆم ئەزانم من چۆن ئەزانم پیاو تاقی کەمەوە ئەی چۆن وا ئەوە ئیشی عوسمان منە. ئەوە باوکێکی هەیە دەرەجە یەک کورە شەکرە دەست. پیاو. ئەی دایکی بۆ ناڵێی. ئەرێ ئێوە زۆر سەیرن بابە خۆ من نایەم بە دایکی شەڵا کوڕەکە ڕێک و پێک بوایە وەڵا ئەممایە بەس ئەوە ڕەوشتی نەبوو بە قەلێکی ناسینەوە عەمرن نەمێنێ ئاوەها. من یەک دانە لە مێشکمایە ئا ئەوە سەر بگرێت کوڕێکی ڕێک و پێک کوڕێکی بە ئەدەب. دانەیەکی تر؟ بەڵێ. وەکو لاو ئەنەس؟ نا نا زۆر ڕێک و پێکە ئەمە من باوکی ڕەفیقمە ڕەفیقی مناڵیمە ئەزانم چەند باوکی پیاوێکی ڕێک و پێکە خۆی کوڕێکی دینار و ڕێک و پێک بە ئەدەب بە ڕەوشت قسەی لەگەڵاکەم بزانم ئەگەر ژنی نەهێنابوو ئەوە لێی ڕابینم کوڕێکە بیبژێریت. یاخوا ئەگەر باشە خوا بە نسیبی کە ئەگەر خراپیشە خوایە بە نسیبی ئەو کچێنەکە ها ئەگری. ئەرێ بۆسە کاکە وەڵی مردین بە قورعە مردین لە برسا ئەڵێم قابێ فالوودە و نێناوە لەگەڵ خۆتا. دۆست بە توو چەنە باسی مەکە ئێستا جەنتلمەکان گوێیان لێ بێ ئەمانە بەرتیژە تۆزێکەن ئەم ناوە تەفتیش دەکەن بڕۆ دێ هۆنەمان نەما بکەینەوە. کاکە مردم بە قورعە مردم. بڕۆ تەحەمول کە. بلا بلا کورە بوەستە بوەستە براکەم کەوت. کاکە بۆ کەوتی چاو نابینێ بڕۆ بەلاوە بڕۆ دەستی بنێ بێنە سەرەوە ڕاکە خێرا جێمان مەیەڵن ڕاکە خێرا بابڕین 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 دەستی بنێ بێنە سەرەوە دەی کاکە دەی. ئاستی ئاستی لە کوێی ئاخ بڕۆ کاکە بڕۆ وەرە ڕۆژ وەرە بێ ویژدان وەرە وەرە. وەرە بێویژدان. چییە کاکە چییە؟ بێویژدان براکەمت جێش لەوێ. ئێ کاکە گیان نەبوو دەستی بڵی بێنەوە. ئێ ئێ ناتوانێ نا ناتوانێ ناتوانێ. ئێ باش من چی دەکەم لە کۆڵی کەم بە چا کەسمەتان نایەتە سەرەوە. بۆ چی دەکەم؟ بڕۆ. نایە چاوتان دەرەخەم. هەمووتان ناوێ. هەمووتان دڕۆزنن. دەبڕۆ دەیەوە چاتان کردم. ئاخ هەستی فریا بکەوە قۆڵم شکاستی بلا ئاخ ئاخ بلا هەستی هەستە چیتە کوڕە واز لە من بێنە کوا ئەو کارە بێسەرە ڕۆژ نەهێشتین درۆزن دەرچوو کاکە بۆ هێشتە بڕوا من نە زمان نازانم نە تورکی لۆ یۆنانی ئەڵم تۆ زمانێکە زانی یۆنانیە زانی وەڵا یۆنانی دوو کەلیمە زانم ئەدی بیرم زانم تخوا اسخندلر میگێنا کوڕە وحشی بەسە وحشی ئەو گۆرانیە یاوارەوە کەی زمانێک زانم سەگەت وازانم وەسا ئێستا چی بکەین وەڵای نازانم وەسا ئەی زانی چی کوا جاڵتاکەم ڕۆ بۆ بێنەرەوە جاڵتا تۆ جانتاکەت بۆ دێنم باشە خوا ئەوە جانتای هێناوتە وەڵای ئەوە جانتام دەست نەکەوت ئەو هینەکەی پەیامم هێنا جلەکان ئەویش نێنابێ تۆ کوا کڵاوەکەم ئەتخوا بۆم هێناسی گیان تخوا نەبڕۆ دی وەڵای بلا جا بەس نەبووم جانتای پەیامیشە بوو باوکە ڕەکە جوانیشە بوو ئەڵێم ئێستا چی بکەین ئەتۆ ئێستا تۆش ماڵاوە بێ جا بڵێ چی ئەڵێ مەستی ئینشەڵڵا بۆ قورعانە بۆ ژنێنانەی عوسمان ڕازی بوون ئێستا تووشی ئامە نابووین ئەڵێم ئێستا چی بکەین کاکە من شوێنە شارەزانیم و دینارێکیشم پێ نییە کەسمان دینارێکمان پێ نییە چی بکەین ئێستا دوام کە وەخت نەبێ ئاوا دوا بڕۆ دوام کەوە عوسمان یاخوا بەخێر بێی سەر چاو. بەخێر بێی یاخوا سەر زۆر چاو. زۆر خۆشحاڵ بووم کە هاتی. جا ئەمە کاکە بەکر ئەمە باوکی پێش ئەوەی ژن بێنی هەر بە گەنجێتی ڕەفیقی یەک بووین. هی حەفتاکان ئۆهۆ باسی حەفتاکان مەکە. دەڵام چ پیاوێک دانسقە بیبژێنێ ئەخوا حەیا سەری پێ بسپێرە دوانزەی شەو تەلەفۆنی بۆ بکە ئەگاتە سەرت دا دەس و دڵی چاکە هیوادارم کوڕەکەشی کاکە شاخەوان وەنە کوردەوان کوردەوان هیوادارم چێ دارەوان؟ نەنە کوردەوان دارەوان. کوردەوانم بچێتەوە سەر باوکی جا ئەوە تا پەیام جانی تر تۆ خۆت هەر پرسیارێک هەیە دوای خۆم بە تەنیا ئیشێکم لەگەڵیا هەیە پرسیاری خۆتانی لێ بکەن ئاخ بەڵێ چ بەشێکت تەواو کردبوو تۆ؟ بەشی ئایتیم تەواو کردووە. بەشی ئایتی چ ئیشێکەکەی؟ ئیشی کارەباچی. وەڵاهی زۆر چا ئەم بازانی چی جۆزەیان هەیە دارەوان جان هەر لە خۆیەوە هەڵەسێتەوە بەشکم سەیرێکیان ئەرە بۆ خاڵە بکەین. بەکر بۆ لێ ساویشی پێکەی پێم ناخۆشە. ئێ پلاکی ساخیشتان نەماوە هەمووتان شکاوە. دارەوان نا ئەی چییە؟ دارەوان نا ڕۆڵە کوردەوان فەرقی نییە ئەتر فەرقی ماڵە نییە. عوسمان ئەی دار. یعنی ئاوا دەسەکی پەنا پلاک و شتیشە؟ نا ئەوانی ئەتوانین سوو بێوەژنەکەم. ئێ پرسیارێکی ترم هەبوو ئەی لە ڕووی دڵپیسی و شتەوە چۆنی؟ دڵپیسیم نییە حەزم لەو شتانە ئەی نییە ڕەزیلی؟ ئەیشم نییە ینی تا حەدێک باشم باشە چی تری بڵێم؟ وەڵاهی موهیم ئەوەیە ئیحترامی کچەکەم بگریت و چونکە کچێکە بەڕاستی بەناز بەخێومان کردووە تۆش تاقانێ ئەبێت ئاگات لەوە ئارەوەڵا بێت. ئارەوەڵا تاقانەی بەخوا هەی دوو دوو بنەماڵەیە ئینشەڵا ئینشەڵا منیش لەو جێگای ئەوە بم کە بتانەوە و ناز و ئیحترامی هەر بمێنێ لای منیش. عەینەن باوکی عەینەن باوکی جارێ ئەمە ئینشەڵا. باوکی نییە شەکرە پیاوە من زاوایانم بەقوربان خاڵە بەکر مەشهورە بن تێگەیشی لە مەنتیقەکە ئایتر جا لەخوا ئەگەر هەر شتێکی ترتان هەیە لێی پرسن چونکە من بە تەنیا حەزەکەم ئاوا دوو بە دوو تۆزێ قسە وەڵا بکەین. من یەک پرسیاری کەم بوو ئەرێ دارەوان گیان ئەمساڵ بڵی پەڵی یابێ ئەرێ یەک دەقە تخوا دارەوان ئەرێ دارەوان نا بابە شاخەوان نا کوردەوان. سەرێ لە منیش تێگا ماڵێ بە کوردەوان قورنەگیرێ کوردەوان بڵێ ئەرێ پەڵی یابێ ئەرێ چوزانم خۆ لە ئەنواجەویە ئەرێ خزمی شێخ دارایە تۆ قچێ بەسەرەوە ئەوەشێ ڕاستە داگەر ئیشتان پێی نەماوە بچنە ئەو دیوا من دوو پرسیاری خۆم وەڵا خزماکی تۆزێ سەیری قەو و باڵای کە نا نا نەگیرێ نە تەواو وەڵا ئیشمانی ئاسیا گیان. دەبا بڕندی دەبڕم هەسە دەی پێیان تۆش ئا ئا هەستە دە کچە هەسە هەستە بەخوا دەی منیش تاقەتم نییە ئێرە بەجێ بێڵم دە هەستن ئاخر ئێمە ئیشمان هەیە باشە بەخێر بێ ئینشەڵا ئوسوڵ بزانە بە قوربان خوا سەهلی کە ئینجا بەخێر بێی کاکە کوردەوان. سپاس مامە گیان. من زۆر زۆر خۆشحاڵ بووم بەڕاستی باوکی پیاوێکی زۆر نازدارە لای من زۆر زۆر حورمەتی هەیە من دوو سێ شتم لە تۆوێ زیاترم ناوێت حورمەتی کچەکەم بگریت دڵ پیس نەبیت ڕەزیل نەبیت لەگەڵیا خۆشت بێ منیش تۆ بە پێڵاو ئەخەمە سەر تەپڵی سەرت. سپاس مامە گیان حەدم نیە ئیشەڵا لە جێی ئەو شتانەیا بم کە تۆ ئەتەوێت و کچەکەی تۆ پێویستێتی. ئیشەڵا ئیشەڵا جا بە حەقت کۆمەڵێک سڕی حەیاتی خۆم هەیە حەزەکەم تۆ تازە کوڕی منیت. لەگەڵ تۆیا باسی کەم من خۆ دەزانی من بێ ژنم یانی بێ تووتنم بەڵێ. یانی بە کوردیەکەی چۆن تێوبگەیەنم یانی من گڕم گرتووە بۆ ژن. بەڵێ مامە باوکم باسی کرد ئیشەڵا ئێمەش هەوڵی ئەین شتێک بکەین. بەڵێ بەڵێ ئاه جا کوڕەکانیشم لە خاریجەن ئیتر ئەو بۆ خۆیان ڕۆشتوون ئەزانی چۆن بە تەنیام بە تەنیا تۆ پێم بڵێ بزانم لەگەڵ مەشروب و شتا چۆنیت؟ مامە من خۆت ئەزانی تایەفەی ئێمە ناسی و عایلەی ئێمە ناسی ئێمە تاقەتی ئەو شتانەمان نیە حەزمان بەو شتانە نیە. نا نا ئەزانی چۆن خۆ من سەیری جامانە و جلە کوردیەکەم مەکە من عایلەیەکی سپۆرتم وەڵا من حەزەکەم مەگەر ئەخۆی تۆ من خۆشم لەگەڵ تا ئەخۆمەوە. نەخێر مامە من سپاس من ناخۆم چکا نوێژەکەم و ڕوو لە دیانەتم. ئەی ئافەرم ئەی باشە تازە من مامی تۆم حساب کە مەقسەد ئەم لایە ئەو لایە پورێ شتێک تەڵاق درابێ یا مابێتەوە قەیرە بیهێنم. شتی وام نیە بەس هەوڵێ گەین لەگەڵ کچەکان و کوڕەکانەشا قسە ئەکەین بەشکم هەوڵیش بۆ تۆ ئەین ئیشەڵا شتێک بۆ تۆش پەیا بکەین و تۆش لەو تەنیایەت نەجات بەین. دە ئاخر من گڕم گرتووە حەزەکەم تۆزێک پەلە یەعنی ئەی هین ناناسیت بڵێن ئەمەی لە دیسکۆ میسکۆ هەیە بچین ئاوا نیو سەعاتێ چایە بگێڕینەوە نییە نایەڵم کەس بزانێ وەعدت ئەیەمێ بەس خۆم مامە من مامە من نەچوومەتەوە شوێنەوە تاقەتم لێی نیە حەزم لێیە چونکە ئێمە هەر بە عایلە ڕوو لە دیانەت و نوێژ ئەکەین. ئەی من بەرە. مامە من ناتوانم ئەو شتانە من باوکم باسی ئەو شتانەی نەکردبوو بمزانیا ئەو شتانەشە من نەهاتمە سەر بەڕەگەت و بۆ داوای کچەکە و مامە من نەمزانی ئاوایە من ئەڕۆم. نا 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 دانیشە دانیشە تاقیم کەیتەوە بەقوربان ڕەحمەت لە باوکێ ئەشەمبیلا ئیسپاتە کرد کوڕی باوکی خۆتی سپاس. منیش کابرایەکم عەینەن باوکە دینار و کابرایەکی کۆمەڵایەتیم دوورم لەو شتە خراپانەوە ئەوە بەس تاقیم کردیتەوە لە منەوە کچەکەم پێشکەش بە تۆ ڕەحمەت لە دایک و باوکە ئەشەمبیلا کوڕی باوکی خۆتیت. زۆر سپاس مامە. خوای پەیام بەکر بەلێ. وەرن باوکە وەرن وەرن. مامە عوسمان گیان بەلێ. ئا کاکە گیان. من قسەم لەگەڵ کوڕەکەیا کرد بە حەقت کوڕێکە بیبژێری بیخەیتە سەر چاوی کوێ ساغیەکان بەخوا بەزیادە کوڕی باوکی خۆیەتی منەوە باوکی ڕەفیقمە خۆشی طبق الاصل سێوێکن کرام بە دوو کەرتەوە یاخوا موبارەکە بێت. پیرۆزتان بێ یاخوا بەخۆشی. ئیشەڵا ئافەیان گیان یاخوا پیرۆزی بێت. یاخوا پیرۆز بێ مامە بەقوربانت بە دڵی خۆش ئیشەڵا. ئیتر ئیشەڵا خۆتان ڕێک بکەون لەسەر ئەوەی کەی بۆ مەسەلەی زەواج و بۆ مەسەلەی ئاڵتون و شت من شەخسی خۆم هیچێ پێ ناکەم کچەکەم ئەگەر حەزەکات چونکە بە جدی شایەنیەتی ئیتر خۆتان ئەزانن کەی دانێن ئەم هەفتەیە ئەلێن کەی ئەلێن با ئیشەڵا مەلا بی نای خۆی لەبیر بەکر گیان دەرگا نەخۆ بێ بچم نەخ بچکۆلە دەبڕۆ یاخوا موبارەکتان بێت ئیشەڵا لە یەکتری ئەحەسێنەوە ئیشەڵا ئیشەڵا ژیانێکی بەختەوەر ئەی کە دڵم خۆشە من ئێستا ئێستا وازانم من ئەمڕۆ لەدایک بووم یاخوا بەخێر بیت بەیان گیان یاخوا تۆش کورە عوسمان قوڕبان سەری باوکم عوسمان کورە بڵێ چی بۆ قوڕ کرا بۆ تەپڵە سەرەمانە نەڵێی درۆنیان پێوە ناوین کورە هەستی و بلە هاتنەوە تەحەمولی ئەو سوعبەتانە ناکەم بەکە سوعبەت ئەکەی بە قەبری باوکم ئێ باشە بۆ چی هاتوون ئێوە لە ئەڵمانیا نین ئێ من چوزانم ئەوەتان وەی بلە گیان قوڕ بەو تەپڵی سەرم ئەی هەش بەسەرم ئەزانی چی باوکە لەگەڵ مەڵێ جۆم نییە. ئەرێ کوڕم ئێوە من چاوەڕێ بووم لە ئەڵمانیا لە میشینەوە تەلەفۆنم بۆ بکەن چیەکەن لێرە؟ ئەڵمانیای چی؟ مامەکارە قۆڵی کردین. ئێ بۆچی سەبەب؟ لەسەر شاخەکە ئەڕۆشتین ئێ؟ بلە بە تەقلە بەر بۆیەوە. ئێ منیش وتم مامە کارە بۆستە یەک دەقە بە تا بلە دی وتی وەڵا جێی دێڵین سەر جەندرمەکان دێن. وەڵا ئێمەش هاتینەوە. ئەی چۆن گەڕانەوە پارەتان پێ بوو؟ باوە ئەی تۆ فێری چیت کردین ئێ؟ نەتوت پارە هەڵگرن بۆ ڕۆژی ڕەش ئێ با. ئێ من پانزە وەرەقەیەکم ئەلێرەم دانا. جا بەس نەبوو ئەوەتا پێ بوو دەی یاخوا ڕۆڵە. ڕۆڵە بەخێر نێنەوە بەملی شکاو بێنەوە. یاخوا عەمرتان نەمێنێ بۆ خاتری پێغەمبەر. من لەوەتەی ئێوەم هەیە من زوو خاوەسکم بەدەست ئێوەوە باشە. ئەڵێم باوکە ئەوە کێیە ئەوە غەریبە. وەڵا ئەوە غەریب نییە ئەوە تازە کوڕی ماڵەکەیە ئەوە زاوای موستەقبەلمانە چی؟ مێردی پەیامە. ئەرێ وەڵا. وەڵایی جواب بگرە هەتا برا گەورە مابێ لەم ماڵەیا هەتا بلە ژن نەیەنێ ئەو پەیامە بۆی نیە شوو بکا. ئەک قوڕ بەسەرم عوسمان وەڵا پەیام سەرەی تۆیە.